شویستەکانم لەسەر شەڕی ئۆکرانیە کە هەر هەمووی درێ ئاگادار بن کە بەداخەوە خەڵکانەکی زۆر بە بێ وردەکای سەیری تەلەڤیزۆن سەیری ئەم شەڕاکەن بەرەوەی کە نیشانتان بدەم خۆشەویستەکانم لە شاری پۆچا لە ئۆکرانیە بە حیساب قەسابخانەیەک ڕوویدا بوو کە تەلەڤیزۆنی ڕووسی ئەمە بەدرۆ خاتەوە بە بەڵگە کە ئەمە ئەسڵ و ئەساسی نییە بەخۆیان دروستیان کردووە خەڵکی مردویان هێناوە خەڵکی زیندووشیان هێنا لەویان داناوە بەس بۆی کە تەسویڕەکە بگرێتن و ئەم کۆمەڵکوژە بە مل ڕووسیا دابێنن با سەیر بکەن ئینشاڵا بزانین چۆنە ئەم ڤیدیۆیە ئەم ڤیدیۆی کە ئێستاکە ئەیبین ئەمە پۆچێ خەڵکە بێ دەستی بەسراوەت بە پەڕۆی سپی سپی کە هیچی پێوە نییە کە ئەمە جێگای پرسیارە و ئەمەشە بین پاسکەکان کەوتونە و سەد زادەکانە کەوتونە و خەڵکانە تەلەڤیزۆنی ڕووسی ئەمە بەدرۆ خاتەوە بە بەڵگە کە ئەوە تەلەڤیزۆنی ڕووسیە کاڵێ ئەمە ئەسڵ و ئەساسی نییە وە لە هەمان کاتدا شتی زیاتریشی ئەم ئافرەتە حامیلەیە ئەمە هەر هەمووی دروویاگەدا هەموو مەسیرن هەمووی دەرهێنەرن ئەمە ئاساس گوایە لە خەستەخانەی ولادەی داوە ئەمەش دایکانن کە منداڵەکان بە باوەشیان وێ کار هەمووی دروێ ئاگادار بن ئەمە نە لە خەستەخانەی ولادەشە و نە ئەم ژنش حامیلەیە بەڵکم و مەسیلەیە کە ئەم ئافرەتەکە ئیبینن لامان کات دەجگە لەشت ئەم تەقینەوە کە ئیبینن ئەمە لە 2015 لە سین ڕوویداوە ئەمە نیشان دراوە بە چەندەها جارە تەلەڤیزۆنەکان کە گوایە ئەم نەعسارۆخە لە ڕوسیا لە ئۆکرانیە داوکە ئەمە درێ ئەمە تەقینەوەی سینە نەک ئۆکرانیە لامان کاتێکدا ئەو کۆمەڵکوژە کە ئێستا نیشاندن ئەمە مزارڕەیەکە لە ڤین کراوە لە ڤیەن نەکراوە دژی ژینگە پیسبوون و شتیواە نەک ئەمە کوشتارەکانی کوشتنی خەڵکی ئۆکرانیە کە ئەمە ئەسڵ و ئەساسینی ئەم ڤیدیۆش کە بینن ئەمەش درێ ئەمە سکرینیە سەرۆکی ئۆکرانیە نیە کە درێ ئەمە دروستکراوە هەم دەموچاوەکە دروستکراوە قسەکان دروستکراوە ئەسڵ و ئەساسی نییە بەڵکو هەر هەمووی سیناریۆ دروستکراوە کاتە خۆشەویستەکانم کە بەخۆتان بینیتەن ئەمانە کۆم ئەمان و چەندەها ڤیدیۆی تر هەیە کار هەمووی دروستکراوە یعنی هەم پێیام ئەنێرێت بە ناوی سەرۆکەوە کە درۆیە هەم تەقینەوە درۆیە و هەم کوشتن و کوشتارەکان درۆنە لە هەمان کاتدا کۆمەڵکوژەکانی شکاکەن کە بیان و شتێک بتەقێن و گەورە بکەن ئیتر لەوانی چەند نەفەرێک کوژرایە بەڵام ئەزان چەند حەزمەکەی گەورەترەکەن و چۆن تەلەڤیزۆنەکانی بۆ بانکەن و شتەکە تەقێننەوە بۆی کە بڵێن کۆمەڵکوژی ڕوویداوە واتە ئەمە ناڵین بە هیچ شێوێک ئاگادار بن مە بەسمان ئەوە نیە بڵێن لەوێ کوشتن نییە بڕین نییە تەقینەوە نییە بڵێ تا هەموو شتێکەیە بەڵام ئاگادار بە لەگەڵ شەڕە شەڕ و درۆ جمکەنە بێکەوە لەدایکە من بێکەوە دێن ئەمانە دەستە خوشیەکتن دائیمەن لە ناو شەڕ ئاگادار بە درۆیەکی یەک جار زۆر ئەکرێت بە هەموو ڤیدیۆیەک باوەڕ مەکە حتا بەتایبەتی تەلەڤیزۆنەکە کە سەر بە حیز بێکن ئەوان هەر تەواو تەواو درۆنە و چەواشە کراون و خەڵکی چەواشە ئاکەن تەقینەوە هەیە کوشتن هەیە بڕین هەیە لەوە خراتریشێکە کە پیشانم دان بەڵام ئاگادار بە لەگەڵ ئەوەشەوە لە کۆمەڵێک درۆی ترەکرێت بۆیشە لە نێو تەلەڤیزۆنەکان ئاگادار بە لەنێو شەڕەکانە شەڕ و درۆ بێکەوە لەدایکە بن هەروەک چۆن گرانی و ڕیبا بێکەوە لەدایکە بن هەروەک چۆن مۆزیقا و زیناش دەستە خوشی یەکترن ئەمانە کۆمەڵێکش دائیمەن بێکەوە دێن هەروە لیبرالی و هاوڕەگەزبازی ئاگادار بە ئێستا موسڵمانەوە پەیدا بۆ بەداخەوە ئەلێ مسلمانشی لیبرالی من لە هەمان کات دژی هاوڕەگەزبازیە ئێرەگا لە کاتێکا وەکو وێ مسلمانێک بڵێ من قوربانی ناکەن لەوەی پەرۆشی حەیوانەکانمە زگم پێیان ئەسوتێ لە کاتێکا قوربانیکردن بەشێکە لە عیبادەت بە من شێوە ئەوانەیە کە ئەڵێ مسلمانشی لیبرالیمە ئەبێ ڕازیش بکە کوڕەکەی مێردی بکە کە کەسەکەی مێردی بەکتێکی تر کرد بەداخەوە کە وشانە بەکار دێنێ سەر زماشتانە پیسە قێزەونانە بەڵام بەداخەوە لیبرالی و هاوڕەگەزباز تا ئێستا نەگەیشتونەکە ئەمە دەستە خوشی یەکترینە ئەو کەسانی کە لیبرالینە نابێ دژی هاوڕەگەزبازی بن و لە هەمان کات بەخۆیان ڕەواز بەشتادن بەرنامەکەیان وایە هەروە چۆن شیوعیەک چۆن نوێژەکات شیوعی بەخۆی دژی نوێژ و دین و شەریعەتی ئیسلامە چۆن نوێژەکات ئەدی چۆن حەڵاڵ بە حەڵاڵ ئەزانێ حەرام بە حەرام ئەزانێ جە بەڕاستی ئەمە چەواشەکاری ئەمە جاهیلیەت و فەقیر حاڵێ تا ئێستا نەکارە لە شیوعی تێگەیشتووە نە لە دیموکراتی تێگەیشتووە نە لە لیبرالی تێگەیشتووە نە لە شەڕەکان تێگەیشتووە کە شەڕ لەگەڵ چی دێ نە نازانێ بۆچی ئەم گرانیە ڕوویداوە بۆچی ڕۆژ بەڕۆژ زەریبە زیادە بێ ڕۆژ بەڕۆژ کارەبا و سەمەنی و وزە و خۆراک و ئەم شتانە گرانە بێ لە کاتت نازانێ ئەو ڕیبایەکە بەسەر مرۆڤات داهاتووە ئەمان دەستە خوشیەتن ئەمەی لەگەڵ دادێکەوەتە شەڕش بە هەمان شێوە خۆشەویستەکانم شەڕ و درۆ بەیەکەوە لەدایکە بن بەیەکەوە دێن جمکەنە لە یەک سکە لەدایک ئەبن